زەماوەندی پیرشالیار ڕێوڕەسمێک لە ناوەڕاستی زستاندا و لە سەختترین شوێنی هەوراماندا زەماوەندێکی گەرم لە کەشێکی زۆر سارد و بەفراویدا لە هەورامانی تەخت و لەو گوندەی کە هەڵکەوتەکەی بۆتە جێی سەرنجی هەمووان ئاهەنگێکی کللتوری و فەرهەنگێکی تایبەت بە هەورامان و کوردستان نوێ دەکرێتەوە. کەشێکی عیرفانی باڵ دەکێشێت بەسەر سروشدا و دەروێش و موریدەکان بە دەنگی حەی ئەڵڵاوە زکر دەکەن. دەنگی دەفەکان شاخ و پێدەشتەکانی تەنیوە و منداڵ و ژن و گەنج و پیر تەماشای دیمەنەکان دەکەن. ليلي وي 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 ليلي ما وادو ليلي شيتي ما وايتو هوا هوا ليلي شيتي ما وايتو هوا هوا ليلي بەشداربووانی زەماوەندەکە بە کوڵەباڵ و فەرەنجی و گۆرانی شێخانەوە گوزارشت لە هەستی خۆیان دەکەن بۆ پیرشالیار. لە هەندێک کاتدا گۆرانی بێژان گەرویان دەگیرێت و لە گۆرانی وتن دەوەستن چونکە دەگەنە وشەیەک کە وەسفی گەورەی پیری پیران پیرشالیار دەکات. مەراسیمی پیرشالیار یەکێکە لە مەراسیمە زۆر دیار و دێرینەکانی هەورامیەکان و جگە لە خۆیان لە سەرانسەری جیهانەوە لە کاتی مەراسیمەکەدا میوان و عارفان ڕوو دەکەنە هەورامان بۆ بینینی دیمەنەکانی مەراسیمەکە. مەراسیمەکە ئەگەرچی لە گوندێکی هەورامان بەڕێوە دەچێت بەڵام سنوورەکانی بڕیوە و ئێستا لە هەموو دنیا وەک یەکێک لە ناسنامەکانی هاونیشتیمانیانی کورد تەماشا دەکرێت و کوردەکان لە هەر کوێ بن شانازی پێوە دەکەن. سێ ڕۆژی بەردەوام بە شەو و ڕۆژ زەماوەندێک بەڕێوە دەچێت کە یادی هاوسەرگیری پیرشالیار دەکرێتەوە و سەرچاوەکان دەڵێن مێژوەکەی بۆ زیاتر لە 900 ساڵ دەگەڕێتەوە. ئامادەکردنی خواردن و بەخشینەوەی گوێز و دابشکردنی قوربانی ئاوێزانی تەهلیلەی دەروێشان و موریدان دەبێت هەمووان پێکەوە ئاهەنگەکە بەڕێوە دەبن. پیرشالیار کەسایەتیەکی ئاینی ناوچەی هەورامان بووە و مەزارەکەی لە هەورامانە. ڕۆژانە خەڵکی سەردانی دەکەن و ساڵانش لەم زەماوەندەدا یادی هاوسەرگیریەکەی دەکرێتەوە. هەورامیەکان دەیانەوێت لە ڕێگەی ئەم زەماوەندەوە دوو پاتی گیانی پێکەوەیی و ئاشتی خوازی بکەنەوە بۆ پێی کە سەرچاوەکان دەڵێن پیرشالیار لەگەڵ ئەوەی پیرێکی ئاینی هەورامیەکان بووە هەمیشە جەختی لە ئاشتی و خۆشویستن و پێکەوە ژیان کردوتەوە. بۆیە هەورامیەکان هێندە هۆگری یادەکە بوون و هەرگیز لە یادی معارف وقضية شربي الشمالية جسر زي بلبل
نقاي التفالي قوشي شم كمل روي دشت وسفاي أهلي دل تمن الخي خفي نالي هزارا